هۆکارەکانی توندوتیژی زۆر و جۆراوجۆرە، لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی تر گۆڕانکاری بەسەرایەت و ئەو هۆکارانەش کە وا ئەکات کە بۆچی ئێمە ناتوانین ڕێگری لە توندوتیژەکان بکەین یاخو کەمیان کەینەوە، هۆکاری زۆر و جۆراوجۆرمان هەیە و هۆکاری ئەوەی کە بەربڵاوی چەک بەبێ مۆڵەت یاخود لەوانەیە یاسایەکی هێندە توند و تۆڵمان نەبێت تاکو بتوانێت ڕێگری لەمە بکات کە هەموو کەسێ نەتوانێت بە ئازادی چەک بەکار بێنێ و هۆکارەکان نەبوونی هۆشیاری کۆمەڵایەتیە یاخو ئەو جیاکاریە جێندەریە زەقانەیە کە هێشتا لە کۆمەڵگەی کوردیە بەرچاوەکەوێ و ئەو دەسەڵاتە پیاوسالاری کە لە کۆمەڵگەی کوردیا هەیە هێشتا نەتوانراوە کەم بکرێتەوە یاخود ژنانیش بتوانن ڕۆڵ و کاریگەری خۆیان دەربخەن و بتوانن هاوشێوەی پیاوان لە ڕووی کۆمەڵایەتیەوە بێ، لە ڕووی سیاسیەوە بێ، یا لە ڕووی ئابووریەوە بێ ڕۆڵی خۆیان بگێڕن. ئەمانە هەموو هۆکارێکە بۆ ئەوەی کە توندوتیژیەکان بەردەوام زۆرە و نەبوونی هۆشیاریەکان لە هەر ڕوویەکەوە بێ کە وای کردووە کە ئەم توندوتیژیانە بەردەوام بێ. دیارترینیشی ئەم دوو کەیسی کە لە شاری دهۆک بەداخەوە ئەمەش بۆ ئەوە ئەگەڕێتەوە کە ئێمە هێشتا نەمانتوانیوە نە یاسایەکی هێندە جدی و توندوتۆڵمان هەبێ کە ڕێگری لەو کەسانە بکا کە ئەمە ئەنجامەیان و ئەوانەشی کە تاوانەکەیان ئەنجام ماوە سزایەکی هێندە لەوانەیە جدی نەبێ یاخود وەک ئەزانین کە لە دادگاکانە هێشتا کەیسەکانی ئەوانەی کە با بڵێین ژن کوژن و کوشتنیان ئەنجام ماوە هێشتا نەکراوە سزایەکی وەها بدرێن کە کەسانی تر نەتوانن ئەم تاوانە ئەنجام بەنەوە. بۆیە ڕۆڵی دادگا و ڕۆڵی داواکاری گشتی کاریگەریی زۆری و جدی ئەبێ لە کەمکردنەوەی ئەم تاوانانە و نەکردنی سوڵحی عەشایەری وەک خۆمان ئەیڵێین، ئەوەش کە زۆر جار خێزانەکان یەن لە بەرامبەر ئەوەی کە سزایەک هەبێ یاخود دادگایەک هەبێ یان کۆمەڵێک ڕێکەوتن ئەکەن لە بەینی خۆیانا بۆ و کۆمەڵێک مەبلەغێ پارە وەرەگرن لە ئەنجامی ئەوەیا کە کۆتایی بەم کارە ئەهێنن کە ئەو کەسە ئەنجامی یاوە، ئەمەش دادگا ناتوانێت ڕۆڵی خۆی بگێڕێ، بۆیە پێویستە بە دەرەجە یەک داواکاری گشتی و یاسا و دادگا بتوانێ ڕۆڵی جدی خۆی ببینێ، کوشتنی ژنان نەچێتە قاڵبی ڕێککەوتنەوە و سوڵحی عەشایەرییەوە، ئەمە لە لایە، لە لایەکی دیکەشەوە لێبوردن بۆ ئەم کەسانە نەبێ، وەک زانی کە لە ساڵانی ڕابردووترا کە لێبوردنی گشتی هەبوو بۆ ئەو کەسانەی کە ژن کوژ بوون با بڵێین، بەداخەوە کە ئەمە زۆر زۆر بوو و ئەوەش کە نەما هەوڵ و کۆششی ڕێکخراوەکان و چالاکوانان بوو بۆ ئەوەی کە چیتی ئەو کەسانەی کە ژنیان کوشتووە یاخود لە دادگا لە زیندانەکانن بۆی کوشتنی ژنانەوە بەر لێبوردنی گشتی نەکەوێ. بۆیە هۆکارەکان زۆرە و ئێمە لە کۆمەڵگەیەکین کە بەردەوام شەڕ و ئاژاوەی تیا بۆ بەردەوام لە ڕووی سیاسیەوە نائارامی تایە، لە ڕووی ئابووریەوە بەداخەوە کە ناتوانین ئێمە لە دۆخێکی ئابووری وەهایا نین کە لە ژیانی کۆمەڵایەتی ئاسایی بڕوا بەڕێوە. بۆیە هەموو ئەمانە ڕۆڵێکی گرنگە بینی لە لەوەی کە نەتوانراوە توندوتیژیەکان کەم بکرێتەوە و ئەو بەربەستانە چین کە بۆ ڕێکخراوەکان یەتە ڕێ. ئەوەش ئەوەیە کە هێشتا لە کۆمەڵگەی ئێمە کۆمەڵێ بەربەستی زۆر هەیە بۆ ئەوەی کە ڕێکخراوەکانی ژنان بتوانن کاری خۆیان بکەن. ئێمە ڕووبەڕووی هەڕەشە بینەوە، ڕووبەڕووی تەنگ و چەڵەمە ئەبینەوە کاتێک کە دۆسیەیەکمان لایە، کاتێک کە ئەمانەوێ هۆشیاری بڵاوکەینەوە. هێشتا کۆمەڵگەی ئێمە هێندە ئاسان ئەوەی قبوڵ نەکردووە کە بزانێ ئەوانەی کە کار بۆ ژن ئەکەن یا بۆ هۆشیاری ئەکەن، بۆ گەشەپێدان ئەکەن، ئامانج و مەبەستەکە لە چییەوەیە. بۆیە هەموو ئەمانە هۆکارێکە کە نەتوانراوە کار بکرێ، نەوەک ئەوەی کە ڕێکخراوەکان نەیانتوانیبێ کار بکەن. بۆیە ئەوەشی کە بە دەرەجەیەکی زۆر ئەبینرێ ڕۆڵ و کاریگەری ڕێکخراوەکانە کە بەردەوام هەوڵی هۆشیارکردنەوە ئەیەن، بەردەوام کار بۆ کەیسەکان ئەکەن تاکو توندوتیژی کەم بکرێتەوە. بەڵام ئەمە بە تەنها بەس نییە و کەمکردنەوەی توندوتیژیەکان تەنها پەیوەست نییە بەوەی کە ئەبێ ژنان یاخو ڕێکخراوەکانی ژنان ئەم کارە بکەن. کەمکردنەوەی توندوتیژەکان لە کۆمەڵگەیا پەیوەستە بە هەردوو ڕەگەزەوە، بۆیە چ ژن بێ چ پیاو بێ ئەبێ هەوڵی هۆشیارکردنەوە و هەوڵی نەمانی ئەم توندوتیژیە بدرێ کە هەیە و ئەمە بە تەنها بە ڕێکخراو نەسپێررێت و بە تەنها چاومان لەوان نەبێ و لایەنی پەیوەندیدار، لایەنی حکومی بتوانێ کاری جدی بکا و شەڵتەرەکان کە بەڕێوەبەرایەتیەکانی توندوتیژی ئەتوان ڕۆڵی زۆر جدی ببینن لە کەمکردنەوەی توندوتیژیەکانە، بتوانرێ لە شەڵتەرەکانە سیستمێکی باش و تۆکمەتر پەیڕەو بکرێت تاکو ئەو کەیسانە کە توندوتیژیەکان بەرامبەر ئەکرێت دڵنیاییان پێ بدرێ و بزانن کە لە شوێنێکان ئەتوانرێ مافەکانیان بەدەست بێنەوە. بۆیە هەموو ئەمانە ڕۆڵیان هەیە و لاوازی ئەمانە کارکردنێکی جدی نەبوونی ئەمە بۆ ئەمە بۆ ئەم دیاردەیە بە تەئکید ئەم دۆخە باش ناکا و ژنانیش بەردەوام ڕووبەڕووی توندوتیژیە بنەوە کە وەک ئەبینین کە بەردەوام هەیە.